ئیمامی خالیدی کوڕی وەلید ڕەزای خوای لێبێ شمشێری خوا لە سەرمەرگا بوو پێشەوەی بمرێت ئەگریا قورآانەکەی بەرزە کردەوە دەی فەرموو شەغەلەنا عنکە الجهاد ئەی قورئانی پیرۆز بەهۆی جیهاد و لە پێناو خوادا بەهۆی جەنگ لە پێناو خوادا ئێمە مەشغوڵ بووین لەوەی کە بەپێی پێویست تۆ بخوێنینەوە بەڵام ئێمە دەڵێن شەغەلەنا عنکە الجهاز ئێمە دەڵێین ئەی قورئان ئە ئەم مۆبایلە ئە ئەم بەڵایە ئێمەی مەشغوڵ کردووە سوێن بەخوا یەکێک لە هۆکارەکانی خراپبوونی ئێمە و خەمساردی و تەمبەڵی ئێمە ئە ئەمەیە هەرێ مام حاجی بینی مۆبایلێکی عادیان پێیە شەو نوێژەکەن زیکرەکەن قورئان ئەخوێنن شتەکەن بەڵام ئەو گەنجەکان ئەو حاڵەکەیانە ئەمە قورئانی لەبیر ئێمە بردۆتەوە قورئانی لەبیر ئێمە بردۆتەوە عیبادەتی لەبیر ئێمە بردۆتەوە ئێمە جیهاد لە پێناو خوادا مەشغوڵمانی نەکردووە شەو نوێژ و عیبادەت و قورئان مەشغوڵمانی نەکردووە ئەم بەڵایە مەشغوڵمانی کردووە ئیلا کەسانێک نەبێ بۆ چاکە بەکاری بێن ئەوش زۆر بەکەمی ئیلا خەڵکی بۆ خراپە بەکاری دێنێ.